بەخێربێن بۆ ڤیدیۆیەکی تر لە تەکنۆژین. ئەمڕۆمان هەوێ سەبارەت بە loop ەکان یان سوورەکان قسە بکەین. Loop یان سوور بە زمانی کوردی ڕێگەت پێدات بۆەوەی کە بلۆکێکی کۆد دووبارە و سێبارە و چەندبارە جێبەجێ بکەیت تاوەکو مەرجێکی دیاریکراو جێبەجێ ببێت. بۆ نمونە ئەڵێین هەتا فڵانە شت ڕووی نەداوە تۆ ئەم کارە دووپات کەرەوە، کە ئەم شتە ڕوویدا ئەم کۆدەی تریان جێبەجێکە، یان بۆ نمونە ئەم کۆدە چەندین جار دووپات کەرەوە. دوو جۆری سەرەکی loop مان هەیە، for، while. لە ڤیدیۆی ئەمڕۆدا بە تایبەت لەسەر for قسە ئەکەین. با بڕۆین بزانین چییە. زۆر باشە، چاو ئا لەم ڕستەی ئایرەکەن کە بۆم نووسیون. For واتە بۆ. For item in range، string، list، dictionary، tuple، set، code statement. بۆ هەر شتێک لە range، string، list، dictionary، tuple یان set ئا ئەم ڕستە کۆدە جێبەجێ بکە. ئێمە string مان ناسی لەوە پێشتر، range لە ڤیدیۆی ئەمڕۆیە ئەناسین و چاوێکی چکولەش بەسەر لیستا ئەخشکێنین، بەڵام بەگشتی ئا ئەم چواردانەی ئاخر، لیست و dictionary و tuple و set، لە ڤیدیۆکانی داهاتووە بە شێوازێکی تایبەت سەرنجیان ئەخەینە سەر. لە پایتۆندا سووڕی for بۆ دووپاتکردنەوەی زنجیرەیەک لە زانیاری و داتا کە پێی دراوە بەکاردێت. هەر زنجیرە داتایەک بریتییە لە چەندین بڕگە. ئێمە ئەڵێین بۆ هەر بڕگەیەک لە ناو زنجیرەکەدا پایتۆن لە خۆی بپرسێت ئایا بەرنامەکە گەیشتۆتە ئاخرین بژاردە؟ ئەگەر وەڵامەکە نەخێر بوو بڕوات و بلۆکە کۆدەکە جێبەجێ بکات و دیسانەوە بگەڕێتەوە بۆ زنجیرەکە و بڕواتە سەر بڕگەکەی دواتر و بە هەمان شێوە درێژە بات هەتاکو ئەگاتە ئاخرین بژاردە. کاتێک کە گەیشتە ئاخرین بژاردە دیسانەوە لە خۆی ئەپرسێت کە ئایا گەیشتووە؟ ئەگەر وەڵامەکە بەڵێ بوو ئەوە سوڕەکە ئەوەستێنێت و ئەڕواتە دەرەوە. چاو ئا لەم نمونەیە بکەن کە لێرەیا بۆم داناون. String ێکم هەیە بە ناوی کوردستان، for x in کوردستان print x. X لێرەیە یەکسانە لەگەڵ هەر کامیەک لە پیتەکانی کوردستان. ئێستێ کە من ئا ئەم سوڕەم نووسیوە وتومە بۆ x لە کوردستانە x م بۆ پرینت کەرەوە. بەرنامەکە دێ لێرەیە x بەرابەر دائەنێ لەگەڵ k. ئەمجا لە خۆی ئەپرسێت ئایا گەیشتوومەتە کۆتایی زنجیرەکە؟ کۆتایی زنجیرەکەمان n ە و ئەبینێ کە k لەگەڵ n یەکسان نییە، بۆیە درێژە ئەیات و ئەڕواتەوە سەر loop ەکە. جاری دووهەم x بەرابەر دائەنێ لەگەڵ u. ئەمجا دووبارە دێتەوە لە خۆی ئەپرسێتەوە ئایا u یەکسانە لەگەڵ n؟ وتمان کە n ئاخری زنجیرەکەمانە، وابینێ کە نا، u بەرابەر نییە لەگەڵ n. هەر ئا بەم شێوازە درێژە ئەیات هەتا ئەگات بە n. ئەمجا ئەپرسێ ئایا n یەکسانە لەگەڵ n؟ بەڵێ، بۆیە سوڕەکە ئەوەستێنێت. با بڕۆینە سەر Spyder و بزانین ئەم کۆدە جێبەجێ بکەین چیمان بۆ ئەهێنێت. ئەم جاران هاتم تۆزە سایزی فۆنتەکە بەرمە زەرترەوە بۆی کە جوانتر بیبینن. ئەنووسم for i in string ی کوردستان print i. ئەمجا run ی ئەکەین. هەرەو جۆرەی کە بینن پیت بە پیت هێڵ بە هێڵ بۆی نووسیوین. هەر جار هاتووە هەر کامێک لەو پیتانەی بەرابەر داناوە لەگەڵ i و بۆی پرینت کردوینەتەوە. بۆ ڕاهێنانەکانی تر پێویستە کە چاوێک بەسەر لیستا بخشکێنین. من لێرە نمونەیەکم هێناوە، گۆڕاوێکم داناوە ناوم ناوە this list، یعنی ئەم لیستە. لیست ئەبەمەیە بناسنەوە. کەوانەیەکی هەیە کە پێی ئەوترێ bracket و item ەکان یان بڕگەکان لەناو bracket ەکانە دائەنێین. ئێستێ من لێرە fruit م داناوە بە واتای میوە، house و city، کە ئەمانە چونکە string ن لەناو quotation mark ان و دوا ئەو دوو دانە ژمارەیشم داناوە. ئێستێ کە لیستمان ناسی ئەتوانین بڕۆینە سەر ڕاهێنانەکەمان. گۆڕاوێک دانێم بە ناوی fruits و لیستێک دروستەکەم کە ئەم چەندانە میوەی ئەخەمە ناو: apple سێو، banana مۆز، orange پرتەقاڵ، peach قۆخ، cherry گێلاس. ئەمانە ئەو میوانەن کە من زۆرم حەز لێیە. ئێستا loop ەکەم ئەنووسم for fruit in fruits، بۆ میوە لە ناو میوەکانە. من ئەمتوانی بەجێی fruit i j یان هەر پیتێکی تر دابنم، بەڵام خۆم حەزم کرد کە fruit بنووسم. ئەمجا وتومەکە میوەکانم بۆ پرینت کەرەوە. کاتێک کە run لێ ئەدەین. دانە بە دانە هێڵ لە دوای هێڵ میوەکانمان بۆ لیست دەکات و بۆمان ئەنووسێت. ئێستێ گەر بمهەوێ پێی بڵێم کە کاتێک کە بە میوەی قۆخ گەیشتی لووپەکە ڕابوەستێنە ئەبێ چی بکەین؟ هەر لە درێژەی ئەو بەرنامەیەی کە نووسیومە مەرجێک زیا ئەکەم. لەناو مەرجەکەما ئەنووسم کە ئەگەر میوەکەمان بەرابەر بوو لەگەڵ peach یان لەگەڵ قۆخ، ئەمجا سەروشەی break بەکارەهێنم. سەروشەی break بۆ وەستاندنی سوڕەکە لێرەیا بەکاردێت. واتە ئەگەر گەیشتی بە میوەی قۆخ سوڕەکە بوەستێنە و cherry یان گێلاسمان بۆ پرینت مەکەرەوە. وەرن با کۆدەکە جێبەجێ بکەین. هەرەو جۆرەی کە ئەبینن لێرەیا تەواوی میوەکانی بێجگە لە گێلاس بۆ چاپ کردوینەتەوە. ئێستێ بەرنامەیەک ئەنووسین بە وێنەی بەرنامەکەی پێشوو، ئەمجارە نموونەکەمان ئەبێتە banana یان مۆز. من لێرەیا ئەڵێم کاتێک کە تۆ گەیشتی بە مۆز سوڕەکە بوەستێنە بەڵام خودی مۆزیشم بۆ پرینت مەکەرەوە. لە بەرنامەکەی پێشووە کاتێک کە گەیشت بە قۆخ خودی قۆخیشی بۆ نووسین بەڵام ئەمجارە ئەڵێم کاتێک کە گەیشتە بەو میوەی کە من بۆ دیاریەکەم ئەوەشم ناوێ تا پێش ئەو بنووسە. ئادەی ئەمجا با run ی بکەین. هاوڕێیان لێرەیا من هاتم جێگەی پرینتەکەم گۆڕی و هێنامە خوار break ەوە. بەم کارە بە بەرنامەکەمم وت کە پێش ئەو میوەی کە من بۆت دیاریەکەمم بۆ پرینت کەرەوە و ئێستێ هەرەو جۆرەی کە ئەبینن banana ی تیا نەنووسراوە تەنیا سێوە. لە نموونەیەکی ترا ئەمهەوێ بە بەرنامەکە بڵێم کە کاتێک کە ئەگەیتە میوەی پرتەقاڵ یان orange پرتەقاڵەکە تێپەڕێنە و بڕۆ سەر میوەکەی دوا ئەو. بۆ ئەم کارە لە سەر وشەی continue کەڵک وەرەگرین. ئێستێ پرینت لێ ئەدەین و دوا ئەوە کاتێک کە بەرنامەکە run ئەکەین ئەبینین کە سێو و مۆزەکە پرینت ئەکاتەوە، پرتەقاڵ یان orange تێپەڕێنێت و ئەڕواتە سەر دوودانە میوەکەی تر. شتێکی تریش کە پێویستە باسی بکەم و پەیوەندی هەیە بە وانەی ئەمڕۆمان function یان تابعی range ە. بە گشتی function واتە بلۆکێکی کۆد کە task یان ئەرکێکی دیاریکراو ئەنجامەیات، بەڵام بە گشتی function ی range زنجیرەیەک لە ژمارە ئەگەڕێنێتەوە کە بە شێوازی پێشوەختە لە سفر دەست پێ ئەکات و دیسانەوە بە شێوازی پێشوەختە بە هەر کامێک لەو ژمارانە ژمارەی یەک زیا ئەکات هەتا ئەگاتە ژمارەیەکی کۆتایی. بۆ نموونە لێرە چاو لێ بکەن. نووسیومە for i in range ئەمجا لەناو کەوانەکەیا start م نووسیوە، stop م نووسیوە، step م نووسیوە. واتە تۆ یەکەمین ژمارەیە کە ئەینووسی دەستپێکەکەتە و stop ەکەش ئاخر ژمارەیە بەڵام ئەم stop ە خۆی نانووسرێت یەک ژمارە پێش ئەو ئەنووسرێت و لێرەیشا هەنگاوەکانە. با لێرە نموونەیەک چاو لێ بکەین for i in range 6 کاتێک کە تۆ یەک ژمارە ئەنووسی مەبەست stop ەکەیە واتە لە سفرەوە هەرو جۆرەی کە وتم بە شێوازی پێشوەختە لە سفرەوە دەست پێکە یەکیان پێ زیا ئەکات ئەمجا دوا ئەو تا ئەگاتە پێنج. ئەمە شەش دانە ژمارەیە بەڵام ناگاتە خودی شەش ژمارەیەک چکولەتر لەوە ئەنووسێ. مثالێکی تر یان دوو مثالی تر ڕەنگە بتوانین کار بکەین کە start و step ەکەشی تیا بێ. لەگەڵم بن. با دوو سێ دانە نموونە لەسەر range کار بکەین. من ئەنووسم لێرەیە for x in range ئەمجا لە start ەکەمە ئەنووسم دوو لە stop ەکەمە ئەنووسم 10 و بە هەنگاوی دوودانە دوودانە ئەڕۆمە پێشەوە واتە دوو چوار شەش هەشت بەڵام چون لێرە من لە stop ەکەیا دەم نووسیوە دوو دانە پێش دەم بۆ ئەهێنێت واتە هەشت. ئێستێ ئەڵێم کە x ەکەم بۆ پرینت کەرەوە و دوا ئەو بەرنامەکە run ئەکەین بزانین کە چیمان بۆ ئەهێنێت. هەرەو جۆرەی کە بینن دوو و چوار و شەش و هەشتی پشتی سەری یەک هێڵ لە دوای هێڵ بۆ پرینت کردینەوە. ئێستا ئەم هەوێمە پێچەوانەکەی بێت واتە لە دەوە بڕوا بەرەو دوو. ئەم جارە دێم start ەکەم دەلێ ئەیەم stop ەکەم دوو ئەنووسم بەڵام ئەم جارە هەنگاوەکانم مەنفیە مەنفی دوو ئەنووسم واتە ئەڵێ 10 هەشت شەش چوار و چونکە لە بەشی stop ەکەیا دووم نووسیوە خودی دووەکەم بۆ نانووسێتەوە. ئێستا ئێمە ئەگەر لە سووڕی for دا else بێنین چی ئەبێت؟ من هەرو نموونەیە کە لەناو PDF ەکەیا بوو ئەینووسمەوە. For x in range 6 ئەمجا دوا ئەو پرینتەکەم ئەنووسم و دوا ئەو else clause عیبارەتێکی else. لە خوار else ەکەیە کاتێک کە دوو نوقتەم دانا. شتێکیشتان پێ بڵێم، سەرنجی indentation ەکان بن کە کامە لە خوار کامەیە و چەندێک بۆشایی هەیە. ئەنووسم print finally finished، ئاخرەکەی تەواو بوو. با بزانین چییە بێت. دوا جێبەجێبوونی سوڕەکە ئەو کۆدەی کە لە else ەکە نووسیوتە جێبەجێ بێت. بابەتەکەی تر nested loop ە. لەناو nested loop ە loop ێک لەناو loop ێکی ترایە. loop ی ناوەوە یان inner loop یەک جار بۆ هەر دووپاتبوونەوەی loop ی دەرەوە کە پێی ئەوترێ outer loop جێبەجێ کرێت. با بڕۆین بزانین ئەمە چۆنە و چۆنە، چون کاتێک کە ئەنجامی ئەین باشتر لێ تێگەین. گۆڕاوێک دانم بە ناوی adjective، ADG بە واتای سفەت. لیستێک دائەنێم و ئەم ناوانەی تیا ئەنووسم، ئەم string انەی تیا ئەنووسم. Red، big، tasty. Red واتە سوور، big واتە گەورە، tasty واتە بەتام، خۆشتام. لە دوا ئەوە گۆڕاوێکی تردا ئەنێم بە ناوی fruit. لیستێکی بۆ جا ئەکەم و ئەم ناوانەی تیا ئەنووسم. Apple، watermelon، cherry. Apple واتە سێو، watermelon واتە شووتی یان شامی و cherry ش واتە گێلاس. ئێستا ئەنووسم for i in adjective یان ADG، دوودانە نقطەکە دانێم، دێمە خوارەوە، دیسانەوە for j in fruit. هەرو جۆرەی کە بینن ئێستێ ئەم for j in fruit ە ئەبێتە inner loop بۆ for i in adjective ەکە. ئەوەی ژێرەوان ئەبێتە inner loop، ئەوەی دەرەوە ئەبێتە outer loop. ئەمجا ئەڵێم print i لە ناو string ێکە is ئەمجا j. لە ناو loop ی ناوەوە هاتووە بە j هەر کامیەک لە بڕگەکانی ناو لیستی fruit ی نسبەت داوەتەوە بە adjective ەکە، واتە apple بۆ red یەکجار، apple بۆ big یەکجار، apple بۆ tasty. جاری دووهەم watermelon بۆ red، watermelon بۆ big و watermelon بۆ tasty. جاری سێهەم cherry بۆ red، cherry بۆ big، cherry بۆ tasty. ئێستا کاتێک کە run ی ئەکەین، ڤیدیۆکە ببێستێنن، خۆتان چاوێکی لێ بکەن بزانن کە ئەتوانن لێی تێبگەن. جا من دێم لێرەیە جێگای i و j بەیەکەوە ئەگۆڕم بۆ ئەوەی کە ڕستەکەم ڕێک و پێک دەربێ. بەجێ ئەوەی کە بنووسێ red is apple، بنووسێ apple is red. واتە بەجێ ئەوەی کە بنووسێ سوور سێوە، بنووسێ سێو سوورە. یان بۆ نمونە گێلاس بەتامە، cherry is tasty. جاوەرم بۆ خۆتان جێگای ئەم loop انە بگۆڕن، یعنی جێگای i و j یەکە بگۆڕن. بەجێ ئەوەی کە بنووسن for i in adjective، بنووسن for i in fruit. ئەمجا لە خوارەوە بنووسن for j in adjective. ئاواهی جێگاکانی بگۆڕن بزانن کە چۆن دەردێ. خۆتان کەمێک بەوە کار بکەن تا ئەوەی کە بتوانن لە واتاکەی تێبگەن. بابەتێکی تر کە پێویستە پێتان بڵێم ئەوەیە کە سووڕی for نابێ بەتاڵ بێت، بەڵام ئەگەر بە هەر هۆکارێک پێویستت بوو کە ئەو loop ە لەو کاتەیە جێبەجێ نەکرێت، لەسەر وشەی pass کەڵک وەربگرە. بەم شێوازە ئێستا من ئەنووسم for x in، ئەمجا لیستێکی یەک دووسە نووسم کە بتوانم مەبەستەکەی خۆم بگەێنم. لە دوا ئەوە سەروشەی pass ئەنووسم و کاتێکە ئەم بەرنامەیە جێبەجێ ئەکرێت و run ئەبێت، ئەبینین کە loop ەکە جێبەجێ نابێت و پایتۆن هیچ وەڵامێک ناداتەوە. با کەمێک ڕاهێنان ئەنجام بین. یەکەمین دانە ئەڵێ کە بەرنامەیەکی پایتۆن بنووسە کە نێوانەی ئەم ژمارانەی خوارەوە وەرژمێرێت و وەڵامەکەی ڕاگەیەنێت. نێوانە میانگینیشی پێ ئەوترێت. ئەم ژمارانەیە 10، 20، 30، 40، 50. ئێمە ئەمان هەوێت نێوانە یان میانگینی ئەم ژمارانە بەدەست بێنین. با بڕۆین بزانین کام بەرنامەیە چۆنە نووسرێت. گۆڕاوێک دانێم بە ناوی x و لیستێکە نووسم و ئەم ژمارانەی ئەخەمە ناو 10، 20، 30، 40، 50. ئەمجا دێمە خوارە و گۆڕاوێک بە ناوی s دائەنێم و صفری بۆ دائەنێم. ئەم s ە ئەبێتە کۆی ژمارەکانی ناو x، واتە ئەگەر 10 و 20 و 30 و 40 و 50 لە ئاخردا بەیەکەوە کۆ بکەینەوە ئەبێتە 150 و لە نەهایەتدا قەرارە ئەم صفرە ببێتە 150. دێمە خوارەوە گۆڕاوێکی تر دائەنێم بە ناوی num کە مەبەستم number ە. ئەمە ژمارەی ڕەقەمەکانی ناو. X ەکەمانە، پێنج دانەمان هەیە، 10، 20، 30، 40، 50، پێنج دانە ژمارەمان هەیە کە ئەم سفرەش قەرارە ببێت بە پێنج. ئەنووسم for i in x، واتە مەبەستم 10، 20، 30، 40، 50، هەر کامێک لەمانە هەر جارێک ئەبن بە i. دێمە خوارەوە ئەنووسم s یەکسانە لەگەڵ s بە ئیزافەی i. واتە s هەر جار لەگەڵ دانێک لەو i یانە کۆبێتەوە، جاری ئەوەڵ s بەرابەرە لەگەڵ 0، جاری دووهەم لەگەڵ 10 کۆ ئەبێتەوە، ئەم جارە s بەرابەر ئەبێت لەگەڵ 10، جاری سێوەم ئەم دەیە لەگەڵ 20 کۆ ئەبێتەوە و ئەکاتە 30. و بە هەمان شێوە ئەڕواتە پێشەوە هەتا ئەگات بە 50. بۆ number یش بە هەمان شێوازە. number لە ئەوەڵۆ سفرم داناوە، ئەم هێمایشی کە نووسیومە number بە ئیزافە و موساویە لەگەڵ یەک، هەر وەکو ئەوەی سەرەوە وایە کە نووسیومە s بەرابەرە لەگەڵ s کۆی i. ئەمجا لە خوارەوە ئەنووسم mean کە مەبەستم نێوانەکەمان یان میانگینەکەمانە یەکسانە لەگەڵ s دابەش بە num. ئێستا s ئەبێ کردبێتیە 150 و number یش ئەبێ کردبێتیە پێنج دانە. کاتێک کە 150 دابەش ئەکەی بە پێنج وەڵامەکەی ئەکاتە 30. ئەنووسم print mean is، ئەمجا کاماکەم دائەنێم و ئەنووسم mean. ئێستێ run لێ ئەدەم و هەرەو جۆرەی کە ئەیبینن وەڵامەکە بۆتە 30. جا با ئەم خاڵەیشتان پێ بڵێم، سەرنجی گۆڕاوی mean بەن و سەرنجی ئەو indentation ە بەن کە لەوە پێشتر بۆم داناوە. ئەو indentation ە چ ببێت چ نەبێت لە وەڵامەکەی ئێمە هیچ کاریگەریەکی نییە، چونکە ئێمە بۆ پرینت بۆشاییمان دانەناوە و پرینتەکەمان لە دەرەوەی سوڕەکەمانە. جا بێ زەحمەت سەرنجێکی ئەم بەشەی سەرەوە بەن کە لێرەیە چۆن جۆرە جیاوازەکانی گۆڕاوەکان دیاری کراوە. پرسیاری دووهەم ئەڵێ کە بەرنامەیەکی پایتۆن بنووسە کە ژمارەیەک لە بەکارهێنەر وەربگرێت و وەڵامی ئەو هاوکێشەی خوارەوە ڕاگەیەنێت. S یەکسانە لەگەڵ radical یەک بە هێزی دوو کۆی دوو هێزی دوو کۆی هەتا ئەو ژمارەیەی کە بەکارهێنەرەکە پێیداوە کە ئەبێتە n بە هێزی دوو. زۆر باشە، با بڕۆینە سەر وەڵامەکەی. گۆڕاوێک دانم بە ناوی n لە جۆری integer و input ەکەی بۆ دانم، ئەگەر ئێوە پێتان خۆشە توانن float یش دابنێن. ئەمجا لە بەکارهێنەر داوا ئەکەم کە ژمارەکەی تیا بنووسێ. Please enter a number. دوا ئەو گۆڕاوێک دانم بە ناوی m کە یەکسانە لەگەڵ 0. ئەم m ە قەرارە هەر ژمارەیەک کە بە هێزی دوو گەیشت لە ناو خۆیا کۆ بکاتەوە. ئەمجا ئەنووسم for i in range، کەوانەکەم ئەکەمەوە، start ەکەم یەکە و stop ەکەم n کۆ یەکە. واتە من ئەمهەوێ n ەکەشی تیا بێ، چون ئەگەر n بنووسم یەک دانە لە n چکولەترم بۆ دائەنێ. بۆ نموونە ئەگەر ژمارەکەی من، ئەگەر n ەکەی من پێنج بێ هەتا چوارم بۆ دانێ و من ئەمهەوێت کە پێنجیشی تیا بێ، بۆیە ئەنووسم n کۆ یەک. ئەمجا دێمە خوارەوە گۆڕاوێکی تر دانم بە ناوی a و لە ناو a دا هەر i یەک یان هەر ژمارەیەک لە یەکەوە هەتا ئەو n ە بە هێزی دوو بکات و دوا ئەو m ەکەم بەم شێوازە لێکەم m یەکسانە لەگەڵ m بە ئیزافەی a، واتە هەر کاتێک کە هەر کامێک لەو ژمارانەی کە لە ناو range ەکەیە بە تەوانی دووگەی بە هێزی دووگەی بێت و لەگەڵ m ەکەیا کۆ ببێتەوە. بۆ نموونە جاری یەکەم یەک بە هێزی دوو ئەگات ئەکاتە یەک، ئەمجا m کە لە پێشەوە 0 بوو بە ئیزافەی یەک ئەکرێت. جاری دووهەم دوو بە هێزی دوو ئەکاتە چوار، m لێرەیە یەک بوو، ئەم چوارە لەگەڵ ئەم یەکەیە کۆ ئەبێتەوە و ئەکاتە پێنج و بە هەمان شێوە ئەڕواتە پێشەوە هەتا ئەگات بە n و ئەمە هەرەو جۆرەی کە ئەیبینن loop ێک یان سوڕێک پێگەنێت. ئەمجا لە ئاخرا لە سوڕەکە دێمە دەرەوە بۆی کە پرینتەکە چەندین جار دووپات نەبێتەوە، لە ئاخردا یەک جار بۆم پرینت کاتەوە. ئێستا چون من ئەمهەوێ ڕەگی ئەم ژمارانە بەدەست بێنم، واتە بڕۆنە ژێر radical ەوە بە هێزی نیوێکی ئەگەیەنم، print m بە هێزی یان بە تەوانی نیو. ئێستێ بەرنامەکە ئامادەی جێبەجێکردنە. من لێرە ژمارەی پێنج ئەنووسم و هەرو جۆرەی کە بینن وەڵامەکەی بۆ پرینت کردوونەتەوە. بۆ خۆتان جارێک وەرن هەر لە ناو سوڕەکەیە print a بنووسن، print m بنووسن، با بتوانن پرۆسەکە ببینن هەر لە ناو سوڕەکەیە، واتە و indentation ەی ببێت هەر لە ژێر گۆڕاوی m ەکەیە بنووسن print a یەک جاریک جارێش بنووسن print m. بۆی کە بتوانن تێبگەن لەوەی کە ئەم بەرنامەیە چۆن کارەکات. پرسیاری ئاخر ئەڵێ بەرنامەیەکی پایتۆن بنووسە کە هێما نەخوازراوەکانی ناو دەقێک بسڕێتەوە و ڕایگەیەنێت. هێما نەخوازراوەکانی لێرەیا هێناوە و ئێمە قەرارە کە لەناو تێکستێکا هەر کامێک لەم هێمایانەی ئەگەر تیابوو بەرنامەکە بیسڕێتەوە. گۆڕاوێک دانێم بە ناوی A و string ێک ئەکەمەوە. لەناو ئەم string ەیا تەواوی ئەو هێمایانەی کە نامهەوێ لەناو تێکستەکەما ببێت هەمووی ئەنووسم وەکو هێمای سەرسوڕمان، هێمای at sign، hashtag، هێمای دۆلار، جۆرە جیاوازەکانی کەوانە، هێمای پرسیارکردن و هیتری دیکە. کاتێک کە ئەمە تەواو بووم دێم گۆڕاوێکی تر دانێم بە ناوی تێکست و دیسانەوە string ێک ئەکەمەوە. لەوە پێشتر ڕستەیەکم کۆپی کردووە بە کوردی کرمانجی کە لە ڕستەکەیا نووسراوە ئەز گەلەک کەیفخۆشم. لێرەیا من paste ی ئەکەم و بە دڵی خۆم هەندێک لەو هێمایانەی ئەخەمە ناو. ئێستێ دێمە خوارەوە و گۆڕاوێکی تر دانێم بە ناوی new. لێرەیا string ێکی بەتاڵ ئەکەمەوە چون قەرارە ئەم string ە دواتر شتی پێ زیاکەین. دێمە خوارەوە و loop ێک سازەکەم for i in text واتە i مەبەستم هەر کامێک لەو پیتانەیە کە لەناو تێکستەکەمایە. For i in text دێمە خوارەوە ئەگەر i لە a دا نەبێ واتە هەر کامێک لە پیتەکانی ناو تێکستم لە ناو string ی a یا نەبێ ئەو کاتە وەرە i یەکەم زیاد بکە بە string ی new. مەبەستم چییە؟ لێرە بەرنامەکە دێت تماشای یەکەمین پیتی تێکست ئەکا کە نووسراوە E، دێ لە خۆی ئەپرسێ ئەڵێ ئایا E لە ناو string ی A دا هەیە؟ نەخێر. زۆر باشە پەس ئەمە زیاد ئەکەم بە new. دێت تا پیتی دووهەم Z ئایا Z لە ناو string ی A دا هەیە؟ نەخێر. زۆر باشە پەس ئەمەش زیا ئەکەم بە new. دێتە پیتی سێهەم هێمای سەرسوڕمان ئەبینێ. ئایا هێمای سەرسوڕمان لە ناو A دا هەیە؟ بەڵێ. زۆر باشە پەس ئەمە زیاد ناکەم بە new. هەر بەم شێوازە ئەڕواتە پێشەوە هەتا ئەچێتە ئاخر. لە ئاخرا لە سوڕەکە دێمە دەرەوە ئەنووسم پرینت. ئێستا من new statement ێک لێرەیا ئەنووسم بۆ ئەوەی کە لە پێش وەڵامەکەیا بۆم بێت. New statement واتە ڕستەی نوێ. ئێستێ کاتێک کە run ی ئەکەین هەرەو جۆرەی کە ئەبینن ئەو ڕستە سەرەکیەکە بەو شێوازەی کە مەبەستم بوو پرینتی کردۆتەوە، هیچ کامێک لەو هێما نەخوازراوانەی تیا نییە. هاوڕێیانی ئازیز وانەی ئەمڕۆشمان تەواو بوو. زۆر سوپاس کە لەگەڵم بوون. کاتێکی خۆش.